دەگەڕێتەوە کە بازرگانێک تووتیەکی زۆر ناوازە و خۆشخوان و ئاوازخوێن و جوان و ڕازاوە و زمانزانی دەبێ. بۆیە بازرگان دەیەوێ سەفەر بکات بەرەو وڵاتی هیندو لەوێ داوا لە تەواوی خانەوادەکەی دەکات کە دیارییان بۆ بێنێ. بۆیە داوا لە تەواوی ئەندامانی خانەوادەکەی دەکات کە چی دەخوازن و لەو سەفەرە چیان دەدیاری بۆ بێنێ. هەر کەس داوای دیاری و پێداویستیەک دەکات. دەگاتە نۆرەی تووتیەکە و بە تووتی دەڵێت تۆ چیت دەوێ لەم سەفەرە گەڕامەوە چیت بۆ بێنم بە دیاری. تووتی دەڵێت ئەی بازرگان، من دەمەوێ سڵاوم بگێنیت بە سەرکردەی تووتیانی وڵاتی هیندو و ئەم پەیامەمی پێ بگێنی. پێی بڵێ تووتیەکەی من دەڵێت جیرۆدەی داوی قەفەس بوو، ڕێگای ڕزگاری و ئازادی پێ بڵێ. بۆیە دەڵێ دیاری و داواکەت هەر ئەوەیە، دەڵێ هەر ئەوم دەوێ و هیچی ترم ناوێ. بۆی بازرگان دەڕواتە وڵاتی هیندو کاروبارەکانی تەواو دەکات و داوا و خواستی هەر یەکێک لە ئەندامانی خێزانەکەی بەجێدەگەیەنێت و دیاریەکانیان بۆ ئامادە دەکات. بیری دەکەوێتەوە کە تووتیەکەی خوازیاری داوایەک بووە. بۆیە دەچێتە باغ و گوڵستانی تووتیان و دەچێتە نزیکی سەرکردە و حەکیمی تووتیان و لێی دەپرسێ کە تووتیەکەی من ئەم داوایی هەیە، دەڵێت من جیرۆدەی داوی قەفەس بووم و ئازادی و ڕزگاریم دەوێ. لەگەڵ ئەم پرسیارە دەکات لە تووتی حەکیمەکە، بۆیە تووتیەک لەوێدا دەکەوێت بە عەرزاو دەمرێ. بۆیە کە ئەم حاڵەتە دەبینێ بازرگان بەڕاستی سەرسان دەبێ و دەڵێ ئەبێ چ شتێک و چ قسەیەکی هێندە خراپم کردبێ ئەو تووتیە لەوێدا نەماو جانی سپار. بۆیە بەدڵێکی غەمگینەوە دەگەڕێتەوە وڵاتی خۆی و دەگەڕێتەوە نێو خانەوادەکەی. بۆ هەر یەک دیارییەکی جوانی هێناوە کە دەگاتە نۆرەی تووتیەکە. تووتی لێی دەپرسێ کوا دیارییەکەی من، وەڵامی پرسیارەکەی من کوانێ. بازرگان بە دڵێکی غەمگینەوە دەڵێت هەرچەندە دەخوازم هیچ نەڵێم و هیچت بۆ نەگێڕمەوە، بەڵام ڕاستی لەگەڵ پرسیارەکەی تۆم کرد لە حەکیمی تووتیان یەکسەر تووتیەک لەوێدا کەوت و جانی سپار. هەر بۆیە لەگەڵ وتنی ئەم مەشهەدە و ئەم وەڵامەدا تووتیەکەی بازرگان خۆیشی لە نێو قەفەسدا کەوت و جانی سپار. بۆیە زۆر پەرێشان بوون خانەوادە و بازرگان و هەڵوەدای ئەو بوون کە تووتی بۆچی ئەم حاڵەتەی بەسەر هات. بۆیە بە خێرایی قەفەسیان کردەوە و هەر ئەوەندەی دەرگای قەفەسیان بۆ واڵا کرد. تووتی لە شەقەی باڵی داو بەرەو ئاسمانی پڕ لە ئازادی هەڵفڕی. دەیەوێت لەم داستان و حکایەتەدا پێمان بڵێت ئێمە هەر کەس گیرۆدەی داو و قەفەزی وابەستەگی و تەعلوقاتی نەفسانی و شەیتانی، هەر کەس بەهۆی ئەو نیعمەتانی کە پێمان دراوە بەهۆی خۆشخوانی و خۆش ئاوازیەکەیەوە تووتی گیرۆدەی داوی قەفەس بوو. ئەوە قسە خۆشەکانی خۆی بوو تووتی گیرۆدەی داوی قەفەسی کردبوو، خزمەتیان دەکرد و ڕایان دەکرد. بۆ ئەو کاتی مرۆڤ خاڵی دەبێتەوە لە تەواوی نەفسانیات و ئەو تەعلوقاتە شەیتانیانەی بەرەو ئاقارێکی خراپ دەیبات. ئیدی سەفەر و نووری ئیلاهی بە لەبەردەمدا مەیسەر دەبێت.
ويم حكمة بيمان دليت بو هركس ضرورة لازمة كشتنو رام كردني نفسي خوي قفسو داو جاوازكاني كنفسو شيطان بوي دروس كردوا هركس بيوي آزاد بيو آزابي هركز بيوي اعلاني بندگي و بندايتي بو پروردگاري بردوام دوپات كاتوا دبيت جيرو دي داوي هيچ قفسك نبيت دبيت براستي دا تواوي كاتو ساتكاني بو فرينو بو نزيق بوينو نزيق بوينو قربي الهي بي دبي باش بزاني اي آدمي همو او قفساني بو خوت الدروس كردوا همو او هبواني لزندگي و جيان الدايا همو زياتر برو ناخي ارس نغرو دكا برو گناه و تاوان و غفلت را پیچد دكا